بەڵای هەردوو فراکسیۆنینەوەی نوێ و کۆمەڵی ئیسلامیش لە بەردەم پەرلەمان پێشوازیان لە بەشێک لەو دەرچۆدانە مزراوانە کردو، بەڵێن یان پێدان کە کاری جددی بکەن ویان و هەروەها فشار بخەنە سەر حکومەت تاو کاتەی کار بۆ دامەزراندنیان دەکەن. ئاری مەغدی دەرچووی کۆلێژی پەروەردەی زانکۆی سەلاحەددینە لە ساڵی 2011 و ماوەی 9 ساڵە چاوەڕوانی دامەزراندن دەکا، وەک خۆی دەڵێ لەو کاتەی ئەو خوێندنی تاو کردووە دووجار فۆرمی دامەزراندن دابەشکراوە، بەڵام هەردوو جارەکە باپی تەسکێ حیزبی بووە و دابەشکاری زۆنی زرد و سەوز بووە. هاتووتە بەردەم پەرلەمان لاگەڵ هاوڕێ دامەزراوەکانی داوای دامەزراندن لە حکومەت و پەرلەمان دەکات. ئایا ئێمە پرۆکسیوی نینە نەوەی ئەو وڵاتەی نینە، یعنی داوا لە چێ بکەین؟ یعنی بوویتە خەون چەندی کەسی چەندین زار ئەمن خەونم دیتە خوا دەسانی، یعنی لە خەوێک ئاگنێ سین دیتە ئەمنی دامەزراندیە، یعنی دەبی ئەمن هەر خەون ببینم بە دامەزراندنی کە عەقەتی شەرعی یاسای قانونی خۆمە کە تەواوم کردیە. ئەمن داوا ناکەم کاکە کەس کورسیوانمان ناوێت نەمە، کورسەکانی وانمان نایە، ئەندام پەرلەمانیەتی وانمان نایە، وەزیری وانمان نایە، هەموو لۆ خۆیان لۆ خزم و کەسوکاریان تەنها لەو خەرمانێک کە ئەوان بردیتیان مشتە چی بدەن ئەو گەنجە قوربە سەرانە. وەک بڕیاریاندا بوو دەرچووە دانەمەزراوەکان لە سەرتاسەری هەرێم خۆپیشاندان و ناڕەزایەتیان دەربڕی لە بەردەم پەرلەمان و پارێزگاکان و بەڕێوەبەری ناحیەکاندا. نوێنەری دەرچووە دانەمەزراوەکان داوا دەکات دامەزراندنی دەرچووەکانی زانکۆ و پەیمانگاکان بەبێ ڕەچاوکردنی تەمەن بێت و لە دامەزراندەکانیشدا ڕەچاوی ساڵی دەرچوون بکرێت و گرنگی با کەرتی تایبەت بدرێت. دابینکردنی بودجەی تایبەت لە پرۆژە یاسای بودجە بۆ دامەزراندنی ساڵانە بە شێوەیەکی دادپەروەرانە، هەروەها جێبەجێکردنی یاسای کاری عێراقی لە فەرمانگە حکومەکان و کەرتی تایبەتدا، کاراکردنەوەی پرۆژە یاسای قەرزی بچووک بۆ پەرەپێدانی توانەکانی گەنجان و پێشخستنی پرۆژەکانیان و دامەزراندنمان بەبێ پاڵپشتی و تەسکێ حزبی، بڕینەوەی دەرەماڵە بۆ ئەو دانەمەزراوانەی کە لە کەرتی حکومی و ناحکومی هەلی کاریان بۆ نەڕەخساوە بە جۆرێک لە 150,000 دینار کەمتر نەبێت. لە شاری سلێمانی و هەڵەبجەیش دەرچووە دانەمەزراوەکان خۆپیشاندانیان ئەنجامدا و داوای دامەزراندنیان کرد. ئەو دەرچووانە دەڵێن ماوەی ساڵانێکی زۆرە مافەکانیان دەخورێت و حکومەت هەلی کار و دامەزراندنیان بۆ ناڕەخسێنێت. من یەک پەیام بۆ حکومەت و بۆ دەسەڵاتدارانی ڕووی دەمم لە هەموویانە شەرم بیانگیرێ، ئەوان بەبێ شەهادە وڵات بەڕێوابن، ئێمە بە شەهادەوە یەکێ شاگردی وڵاتی، یەکێ شاگردی مەطعیمی، یەکێ شاگردی دوکانی، یەکێ حەماڵە. لە وڵاتێکای دامەزراندن تیاوەستاوە کەرتێکی هەستیاری وەک سەحا لە ئێستا دامەزراندن تیاوەستاوە 1001 فەرق دروست بووە لە نەخۆشخانەکانە. ئەو کێشە و گرفتانەی کە لە نەخۆشخانەکانە ئەیبینن بە چاوی خۆتان ئەوە هۆکارەکەی کەمی پزیشک و کارمەندی تەندروستیە بۆیە داواکاری وەڵامێکمان بنەوە. لە بەردەم پەرلەمانی کوردستان دەرچووە دانەمەزراوەکان لەلایەن فراکسیۆنەکانی نەوەی نوێ و کۆمەڵی ئیسلامیەوە پێشوازیان لێکرا. هەردوو فراکسیۆن بەڵێنیان پێدان کە کاری جددی بکەن بۆیان و فشار بخەنە سەر حکومەت تاو کاتی کار بۆ دامەزراندنیان دەکەن. تەنها حەلێکی زۆر سادە و ساکار و ئانی و خێرا حکومەت ئەگەر بێوێ بیکە هەموو ئەم گەنجانە دەچنە سەرکاری خۆیان. ئەویش ئەوەیە کە دوو موچە و سێ موچە و چوار موچەکان بۆ بندیوارەکان لا ببە، ئەم گەنجە دەرچوانەی زانکۆ پەیمانگەکان بخاتە شوێنیان، باوەڕ بکە هیچ گەنجێک بەبێ ئیش لەماڵەوە نابێنێتەوە. لیژنەی پەروەردە و خوێندنی باڵایش لە پەرلەمان دەڵێت چاوەڕوانی دەرچوونی یاسای چاکسازی و چالاکردنی سندوقی خاننشینی و یاسای وەبەرهێنان دەکەن تا کێشەی دانەمەزراوەکان لە هەرێم چارەسەر بکەین. لە دوای پەسەندکردنی یاسای چاکسازی پێمان وایە حکومەتی هەرێم دەرفەتی زیاتری بۆ دەرەخسێت بۆ دامازراندنیان کە ئەولەویەت بە دڵنیاییەوە بۆ ئەوانە. دووهەمیان لە هەمواری یاسای وەبەرهێناندا ئێمە وا دەکەین کەوە زۆرترین دەرفەت بۆ دەرچوانی زانکۆ و پەیمانگاکان بڕەخسێندرێتن و لە کەرتی تایبەت سود لە توانەکانی ئەوانەوە وەربگیرێتن. لە هەرێمی کوردستان زیاتر لە 8 ساڵە حکومەت دامەزراندنی ڕاگرتووە و تەنها بەشی پزیشکی گشتی و خوێندکارە یەکەمەکانی ساڵی 2015 و 2016 دامەزراون و لە ئێستاشدا زیاتر لە 170,000 دەرچووی زانکۆ و پەیمانگاکان چاوەڕوانی دامەزراندنن. ئەوانەی لە پەرلەمان و لە دەسەڵاتی حکومەتدان بەم پۆسترانە لەسەر شقامەکان داوایان لە خەڵک دەکرد دەنگیان پێبدا و داواکەیان هاتەجێ و ئێستا لە نێو پەرلەمانن، بەڵام ئەو خەڵکانەی کە دەنگیان پێدان ئێستا بەم پۆسترانە هاتوونەتە بەردەمیان و داواکاریان لێ دەکەن مافێکی سەرەتایی خۆیان دایان بمەزێنن.
ایا داوکی امانیش وقت داوکی پارلمان دسته تشویقی خویان نه هیچ قدری آرتی هولی لاتن نو